لەم و پێش لە 25 تا بزوت نەوەی گۆڕان هاتەکایەوە بە گڕوتینێکی تایبەت و گڕوتینێکی تایبەتی یا بە جەماوەری خەڵکی کوردستان لە دروستبوونی دوو بنەماڵە دوو بنەماڵەی گەندەڵ دوو بنەماڵەی دس گڕوتینێکی یا بە کۆمەڵانی خەڵکی کوردستان هەر بۆیە لەم ڕۆژەدا لە 25 تا ئەمەوە پیرۆزبایی لە خۆم و لە گۆڕان خوازان بکەم ئەوانەی کە لە ئیشان ئێستا ئیشەکەن ئەوانەی کە بە هەر هۆیەک بێ لە ماڵەوە دانیشتوون من پیرۆزبایان لێ یەکەم و دەستان خۆش بێت و سەرسەر بێت.